إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، وأشهد أن محمدا عبده ورسوله بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل وسلم وزد وبارك على هذا النبي وعلى آله وصحبه أجمعين. خۆشەویستەکان، بابەتی ئەمڕۆمان لە زنجیرەی ئەو شتانەی کە قەدەغەی لێکراوە یان قەدەغەکراوەکان، بابەتی ئەمڕۆمان خوای گەورە قەدەغەی کردووە لەوەی کەوا ئینسان جمێن بە با بدە. جوێندان بە با، بە ڕیح، یەکێکە لە قەدەغەکراوەکان کە خوای تەعالا قەدەغەی لێ کردووە، چونکە با جوندیەکە و سەربازێکە لە سەربازەکانی خوای تەعالا، خوای تەعالا ئەولیاکانی خۆی پێ سەرەخات و عەز و عیزەتیان پێ ئەبەخشێ بە با و دوژمنەکانی خۆشی پێ زەلیل ئەکا خوای تەعالا. بۆیە خوای گەورە ڕێزی لە پێغەمبەرێک لە پێغەمبەرەکانی نا بەوەی کەوا بای کردە سەربازێک لە سەربازەکانی کە سولەیمان بوو سەڵات و سەلامی خوای گەورەی لەسەر بێ لەسەر ئەو و لەسەر هەموو پێغەمبەرەکانی تر. خوای تەعالا بای بۆ موسەخەر کرد بۆ سولەیمان وەکو خوای تەعالا لە قورئانی پیرۆزدا باسێکا بۆمان ئەفەرمێ ووهبنا لداود سلیمان. نعم العبد انه اواب اذ عرض علیه بالعشی الصافنات الجیاد فقال اني احببت حب الخیر عن ذکر ربی حتی توارت بالحجاب ردوها علی فطفق مسحا بالسوق والاعناق. خوای تەعالا باسی بەسەرهات و چیرۆکی سولەیمان ئەکا لە سورەتی صاد ئایەتی 33 و بەسەرەوە. باسی ئەوە ئەکا کە خوای تەعالا هەندێک ئەسپی جوانی بە سولەیمان بەخشی بوو، ئەسپەکان زۆر زۆر جوان بوون، بۆیە ئەم پیاوە بەڕێزە، ئەم پێغەمبەرە بەڕێزە بە هۆی مەشغوڵ بوونی بەو ئەسپە جوانانەوە سبحان اللە نوێژێک لە نوێژەکانی لە دەست دا، یان خەریک بوو لە دەستی بدا، خەریک بوو لە دەستی بدا، بۆیە سولەیمان توڕە بوو. لەو ئەسپ و شتانە وە هەمووی لە ناو دا وە بڕیاری دا جارێکی تر شتێک لە لای خۆی ڕاگیر نەکا کە زکری خوای لە بیر بباتەوە. بڕیاری دا شتێک لە لای خۆی گیر نەدا کە زکری خوای گەورەی لە بیر بباتەوە. بۆیە خوای تەعالایش تەعویزی کرد بەوەی کەوا لە جیاتی ئەو ئەسپانە خوای تەعالا بای بۆ مسەخەر کرد، خوای تەعالا هەوا و بای بۆ مسەخەر کرد بۆ سولەیمان، جاری وا هەبوو سوپاکەی بەو گەورەییە خوای تەعالا بەڕەیەکی گەورەی دوای ئەوەی بەڕەیەکی گەورە هەموو سوپاکە چووە سەر بەڕەیەکی گەورە، خوای تەعالا بایەکی نارد بە ژێر ئەو بەڕەیە و ئەو سوپایەی لەم وڵاتەوە ئەگەیانە ئەو وڵاتەکانی تر. ئەمە تایبەت بوو بە سولەیمان سەڵات و سەلامی خوای لەسەر بێ. و لە حەدیثیشا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ، انک لا تدع شیئا اتقاء اللە عز وجل الا اعطاک اللە خیرا منها، هەر کەسێک لە ئێمە ئەگەر کارێک بکا لەبەر خاتری خوای تەعالا، ئەگەر لەبەر خاتری خوای تەعالا لە ترسی خوایە، لەبەر ڕەزابوونی خوای گەورە واز لە شتێک بێنی کە خوا پێی ناخۆشە، تەرکی شتێک بکەی کە خوای تەعالای خوای تەعالا لێت ئەڕەنجێ پێی لەبەر خاتر خوا، لەبەر خاتر دونیا نەبێ، لەبەر خاتر ئەوە نەبێ خەڵک ئەزانێ، یا لەبەر خاتر ئەوە نەبێ کە خەڵک لەناو خەڵکا عەیبدارەوی، نا بەڵکو لەبەر خاتری خوا بەس مەبەستت ڕەزابوونی خوای پەروەردگار بێ، خوای تەعالا تەعویزێکا بۆت بە شتێک کە زۆر لەوە باشتر بێ. تەعویزێکا بۆت بە شتێک کە زۆر لەوە باشتر بێ، انک لا تدع شیئا اتقاء اللە عز وجل. لەبەر خاتری خوا بەس هیچ مەبەستێکی تر نا لەبەر خاتری تەقوای خوای گەورە واز لە شتێک بێنی الا اعطاک اللە خیرا منها الا خوای تعالی پێت ئەدا لەوە باشتر. بۆ نمونە تۆ کارێک ئەکەی کارەکەت گومانی تیایە یان حەرامە لەبەر خاتری خوای تعالی ئەو کارە ئەو کارە حەرامەیە ئەو کارە گوماناویە وازی لێ بێنە لەبەر خاتری خوای تعالی ئیلا خوای گەورە بۆتی تەعویز ئەکا بە چاکتر. وەڵاهی برا بەڕێزەکانم ئەمە لە ژیانتانا خۆتان جێبەجێتان کردووە و دڵنیام هەر یەکێک لە ئێوە ئەمەی بەسەرا هاتووە لەبەر خاتری خوای تعالی بۆ نمونە ئافرەتێک ئەبینی لەبەر خاتری خوای تعالی تەماشای مەکە ئیلا هەر لەو لەحەزاتە خوای گەورە خۆشیەک ئەخاتە دڵتەوە کە زۆر زۆر لە لەزەتی بینینی ئەو ئافرەتە زیاتر بێ چێژێک لەزەتێکت پێ ئەدا لە ئەوە زیاتر ئەمە لە شتێکی بچوکە جا ئەگ لە شتە گەورەکانیشا وایە تۆ تۆ هەر شتێکی حەرام واز لێ بێنە سەیرەکەی خوای تعالی تەعویز دەکا بۆت بە شتێکی حەڵاڵ و لەوەیش چاکتر و لەوەیش پاکتر ئەو حەدیثە کە باسمان کرد حەدیثێکی صحیحە ئیمامی ئەحمەد ئەیگێڕێتەوە. جا خوای تعالی سولەیمانی تەعویز کرد لە باتیا خوای تعالی لە باتی ئەسپ خوای تعالی بای بۆ مسخر کرد کە زۆر لەوە گەورەترە بۆیە خوای تعالی ئەفەرموێ فسخرنا له الریح ئێمە ریحمان بۆ مسخر کرد تجری بامره بە ئەمری سولەیمان ئەو بایە ڕێ ئەکرد ئەو بایە بە ئەمری سولەیمان ڕێ ئەکرد رخاء حیث اصاب بۆ هەر شوێنێکە ئەو خۆی ویستی لەسەر بوایە. لە شوێنی ترا خوای تەعالا لە سورەتی سەبەء ئایەتی 12 لە قورئانا خوای تەعالا فەرموێ، ولسلیمان الریح غدوها شهر ورواحها شهر، یەعنی خوای تەعالا بای بۆ سولەیمان موسەخەر کرد یەک مانگە ڕێ ڕۆیشتنی و یەک مانگە ڕێیش گەڕانەوەی. ئەمە. یەکێکە لە موعجیزاتەکانی پێغەمبەر سولەیمان کە داوای کرد لە خوای تەعالا کە خوای تەعالا شتێکی پێ بدا بە هیچ کەسێک نەیدابێ لە پێشا و بە هیچ کەسێکیش نەیدا لە پاشا. هەروەها بە با خوای تەعالا پێغەمبەر محەممەدی سەرخست. محەممەد صلی اللە علیه وسلم لە غەزوەی ئەحزابا کە لە ساڵی پێنجی کۆچی نزیکەی 10,000 کەس لە کافرەکان لە قەبائیلە جۆرە جۆرەکانی قوڕەیش و هاوپەیمانەکانیان 10,000 کەسیان کۆ کردەوە هاتن بن بەسەر مەدینەیە محەممەد و ئەسحابەکانی تەفروتونا بکەن ڕیشەکێشیان بکەن لە بن دەریان بکەن. هەموو جەنگاوەرەکانی مەدینە ئەوەی کە بتوانن بەرامبەری دوژمن بجەنگن بە پیر و بە گەنجەوە و بە مناڵەوە بە مێرد مناڵەوە هەموویان ژمارەیان 3000 کەس بوو 3000 کەس بوو کە بتوانن جەنگ بکەن بەرامبەر بە 10,000 کەس کە پڕچەکترین پڕچەکترین چەکی ئەو زەمانەیان پێ بوو لەگەڵ موهیمترین جەنگاوەرەکانی ئەو زەمانە یانی هەڵبژێرراوی عەشرەتەکانی خۆیان هاتن بۆ لەناوبردن و ڕیشەکشکردنی ئیسلام و موسڵمانان لە مەدینە. ئەوە بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مشاوەرەی بە ئەسحابەکانی کرد کەوا ئەوان هاتن چی بکەین؟ سەلمانی فارسی ڕاوێژی کرد کەوا ئەی پێغەمبەری خوا من ڕەئیم وایە لە لای ئێمە عادەت وابوو لە حاڵەتی ئاوایە کە دوژمن زۆر بە قەوەت بێ و تۆ زۆر بێ هێز بی یا کەم بی ئێمە بە دەوری شارەکەی خۆمانما چاڵێکمان ئەکەنا خەندەقێکمان ئەکرد. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەم ڕەئیەی زۆر پێ پەسەند بوو و بڕیاریان دا کە چاڵێکی سێ متری سێ متری پانی و قوولەکەیشی ئەوە نەبێ کە ئەسپ نەتوانێ بە ناویا بێ، چاڵێکی وا بکەن بە نیوەی مەدینە، بە دەوری نیوەی مەدینە، چونکە نیوەکەی تری دارخورما و چڕ و پڕ بوو، بە ئاسانی باخ و ئەوانە بوو نەیان ئەتوانی، وە لایەکی تری مەدینەیش بە دەستی جوولەکەوە بوو کە جوولەکە قەڵای قایمیان هەبوو و پەیمانی باشیان لەگەڵ پێغەمبەرا بوو کەوا پەیمانێکی پتەو عەلا ئەساس. کەوا خیانەت لە لە پێغەمبەر نەکەن صلی اللە علیه وسلم و بجەنگن هەر کەسێ بێتە سەر مەدینە ئەوانیش بجەنگن بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی دوو لای مەدینە گیراوە ئەو لاکەی تریشی بەو چاڵە ئەگرین ئیتر بالفعل لە ماوەیەکی قیاسیە. هەموو ئەسحاب بەشداریان تیا کرد بە گەورە و بچووکەوە توانیان ئەو چاڵە گەورەیە بکەنن. کاتێک کە کافرەکان گەیشتنە لای مەدینە تەماشای ئەو چاڵەیان کرد زۆر قوول بوو بە کەڵک ئەوە نەئەهات ئەسپەکانیان بڕاتە ئەو دیمە و موسڵمانانیش خۆڵەکەیان کردبووە ئەم دیمی خۆیانا و سەنگەریان گرتبوو بە تیرەوە یەک دوو کەسێک محاولەیان کرد هەموویان لێیان درا و کوژران و گەڕانە دواوە بۆیە کەس نەیەتوانی بپەڕێتەوە. ماوەیەک لەوێ مانەوە دەستیان کرد بە ئەوەی کە بتوانن شتێک بکەن. ڕۆیشتن موئامەرەیان لەگەڵ جولەکەکانا لە پشتەوە بەست، بەڵام خوای تەعالا ئەوەیشی پوچەڵ کردەوە، علی العموم یەک مانگ موحاسەرەی مەدینە درا. ئەم غەزوەیە بە غەزوەی ئەحزاب ناسراوە، بە غەزوەی خەندەق ناسراوە، دوو ناوی هەیە، غەزوەی ئەحزاب و غەزوەی خەندەق، و تیایا موسڵمانان لە ئەوپەڕی تەنگانەیا بوون، یەک دانە مانگ موحاسەرەی مەدینە درا، یەک دانە مانگ. زۆر حاڵەتەکە تەنگ بوو، حەتتا سەحابە هەندێکیان ئەڵێن وەڵڵاهی تەنانەت تاراتمان بە ئاسانی بۆ نەئەگیرا، نەمان ئەتوانی بڕۆین تارات بگرین بە ئاسانی، یەک مانگ تر جگە لە برسێتی، جگە لە ناڕەحەتی، هەموو ژن و مناڵیان لە یەک شوێنا لە قەڵایەکا کۆ کردبووە لە ناو مەدینە، ماڵەکان هەمووی چۆڵ کرابوو، وەزعەکە زۆر ناڕەحەت بوو. دوای مانگێک خوای تەعالا بایەکی نارد کە ئاگر و چادر و بەیداخ و هەموو شتێکی کافرەکانی تێکدا، باکە ئەمەندە توندوتیژ بوو، ئەوانیش یەئسیان هێنابوو، یەک مانگ یەعنی دەور یەعنی زەحمەت بوو، ئەوان بەتەما بوون بە بە دوو ڕۆژ بەن بەسەر مەدینەیا، یەک مانگ زۆرە بۆ ئەوانیش، بۆیە کاتێ بەیانی موسڵمانان چاویان کردەوە دوای باکە، تەبعەن باکە لە لای موسڵمانانەوە نەبوو، سبحان اللە لە لای ئەوانەوە بوو. بەیانی کاتێ موسڵمانان چاویان کردەوە و باکە نەما تەماشایان کرد یەک دوژمن نەماوە بە فەزڵی خوای پەروەردگار جا خوای تعالی ئەمە لە قورئانا تۆمار ئەکات ئەفەرمێ یا ایها الذین آمنوا اذکروا نعمة الله علیکم اذ جاءتکم جنود فارسلنا علیهم ریحا وجنودا لم تروها وکان الله بما تعملون بصیرا لە سورەتی ئەحزاب هەتا ناو سورەتەکەیش ناو نرا سورەتی ئەحزاب لە ئایەتی نۆ خوای تەعالا ئەفەرمێ ئەی موسڵمانان یادی نیعمەتەکانی خوا بکەن بەسەرتانەوە کە ئەو جوند ئەو خەڵکە هاتنە سەرتان خوای تەعالایش سەربازێلێکی خۆی لەگەڵ بایا ناردە سەریان و لەناویانی برد و دوور کەوتنەوە لەسەرتان ئەمە فەزڵی خوای گەورەیە، ئەمەش نیعمەتێکی زۆر گەورەیە کە ئینسان دایمەن ئەبێ لەبیری بکا و یادی بکا و شوکری خوای تەعالای لەسەر بکا. جاری وا هەیە با برا بەڕێزەکانم ئەبێتە عەزابێ خوای تەعالا ئەینێرێ بۆ سەر قەومانێک وەکو خوای تەعالا لە قورئانا ئەفەرمێ ئەئەمنتم من فی السماء ان یخسف بکم الارض فاذا هی تمور ام امنتم من فی السماء ان یرسل علیکم حاصبا فستعلمون کیف نذیر یەعنی ئایا ئێوە تەئمین بوون ئەی کافرەکان ئەی ئەوانەی کەوا هێشتا باوەڕتان بە پێغەمبەر نەهێناوە بە ئیسلام نەهێناوە خوای تعالی هەڕەشە ئەدا لەوانەی کەوا ئیماندار نین. لە مرۆڤەکان، پێیان ئەفەرمێ، ئایا ئێوە تەئمین بوون، پشتتان کردەوە، کە خوای تەعالا لە ئاسمانەوە لە ئاسمانەوە عەزابێکی خۆتان بۆ بنارێت، عەزابەکە یان ئەوە بێت زەوی بڕۆ بچێ و چاڵێکی تیا بێ و بڕۆنە نایەوە، قوت یانی خوا قوتتان بدا، وەکو لە زۆر شوێنی ئەم سەر زەویە ڕۆچوون ڕووی داوە. و ئاخرەکەشی ئەوەی کە لە ئەندونوسیا ڕوویدا ڕۆچوونێکی زۆر سەیر و سەمەرە نزیکەی. چەند سەدهەزار کەس لە کوتوپڕێکا لە لەحەزاتێکا نەمان هەر کەس ئاسارەکانیشیانی نەبینی دوای ئەوە و یان وەکو تەئمین بوون کەوا خوای تەعالا لە ئاسمانەوە بایەکتان بۆ ببارێنێ کە بەردی تیابێ لەناوتان بەرێ حاصبا یەعنی ریح فیها الحصباء واتا بایەک کە بەردی تیابێ هەروەها خوای تەعالا. کەسانێک هەیە کە لە دونیایا لە نیعمەتی خوایا ئەژێن لە خۆشیا بکەونە خۆشی باوەڕیان نیە بە پێغەمبەرەکان بەس بکەونە ناڕەحەتی یا مەسەلەن بۆ نمونە ئەگەر لە کەشتیەکا بن لە ناو بەحرا ئەگەر لە سەفینەیەکا بن لە ناو بەحرا تۆزێ بایە بێ بیان لەقێنێ لەوێ ئەڵێن ئیمانمان هێنا بەس کە دەرباز ئەبن و تێنە دەرەوە سبحان اللە هەم جارێکی تر ئەگەڕێنەوە بۆ سەر بەزمەکەی خۆیان جا خوای تعالی پێیان ئەفەرموێ وإذا مسکم الضر فی البحر ضل من. تدعون الا ایاه، کاتێ لەناو بەحرا تووشی حاڵەتێک بێن سەیرەکەی بە تاق و تەنیا داوا لە خوا ئەکەن، بە تاق و تەنیا خواتان لەبیرە لەناو بەحرا کاتێ وەزعەکەتان تۆزێک لار ئەبێتەوە، فلما نجاکم کاتێ ڕزگارتان ئەبێ الی البر دێنە وشکانی اعرضتم سبحان اللە هەم پشت هەڵەکەن وکان الانسان کفورا بەڕاستی ئینسان یەعنی زۆر بەد نمەکە. جا خوای تەعالا هەڕەشەی هەڕەشەیان لێدا ئەفەرمێ ئەف ئەفەئەمینتم ئەن یخسف بکم جانب البر ئایا تەئمین بوون کە خوای تەعالا لاوشکانەکەتانیش لێ تێکدا و بتان باتە زەویە خەسفتان بکا بتان باتە زەویە ئەو یرسل علیکم حاصبا یا بایەکی بەردین بایەک کە بەردی لەگەڵا بێ بینێرێتە سەرتان ثم لا تجدوا لکم وکیلا ئەو کاتە کێ هەیە فریاتان بکەوێت جگە لە خوای تەعالا ئەم ئەمینتم یا تەئمین بوون لەوەی ان یعیدکم فیه تارة اخری کە خوای تەعالا ناچارتان بکا و جارێکی تر بگەڕێنەوە ناو بەحرەکە فیرسل علیکم قاصفا من الریح ئەو کاتە ریح و بایەکی زۆر توندتان بەسەرا ببارێنێ فیغریقکم کما بما کفرتم بتان خنکێنێ بە ئەوەی کە کوفرتان بە هۆی ئەوەوە کە کوفرتان کرد ثم لا تجدوا لنا لکم علینا به تبیعا ئەو کاتە کەسێک نابینن کە فریاتان بکەوێت جگە لە خوای تەعالا. وە هەر بایش بوو بۆ هۆی ئەوەی کە قەومانێک تیا چوون یانی قەومانێک خوای تەعالا لە ناویانی برد بە هۆی باوە وەکو خوای تەعالا ئەفەرموێ وفی عاد قەومی عاد اذ ارسلنا علیهم الریح العقیم خوای تەعالا بەردێکی خوای تەعالا بایەکی بۆ ناردن کە هیچ خێر و بەرەکەتێکی تیا نیە عقیم یانی یانی لا تأتی بالخیر یانی هیچ خێرێکی تیا نیە و بەرەکەتێکی تیا نیە. جاری وا هەبووە قەومی وا هەبووە کە مەعسیەتی خوای تەعالایان کردووە، ئەم قەومە پێغەمبەرەکەیان زۆر ترساندنی، نەسیحەتیانی کردووە، ئامۆژگاریانی کردووە، ئینزاریانی کردووە، بەڵام ئەوان هەر هەر ملیان نەداوە، ئاخر جار پێغەمبەرەکەیان وتویانە پێی وتوون ئاگادار بن ئیتر ئەوە من دەرئەچم. ئیتر ئەوە من ئەڕۆم، ئیتر عەزابی خوا دێ، بەڵام ئەوان هەر باوەڕیان نەهێناوە تا خوای تەعالا بای بەسەرا ناردوون، جا کە لە دوورەوە باکەیان بینیوە وەکو هەور هاتووە، فلما رأوه عارضا مستقبل أودیتهم قالوا هذا عارض ممطرنا. کاتێ کە باکە لە دوورەوە هاتووە وەکوو هەور دیار بووە، وتیان ئەوە فڵانە کەس یانی بە پێغەمبەرەکەیان ئەوە فڵانە کەس وتی خوا عەزابتان بەسەرا ئەنێرێ، ئەوە ماوەیەکە بارانیش نابارێنێ، کاتێ ئەو دەرچوو لە ناومان نەجاتمان بۆوە خوا بارانیشی بۆمان نارد، ئەو شووم بوو لە ناومانا ئەوە خوا بارانەکەشی نارد، فلما رأوه عارضا مستقبل أودیتهم قالوا هذا عارض ممطرنا. بەڵام خوای تەعالا ئەفەرمێ، بل هو ما استعجلتم به، بەڵکو ئەمە ئەوەیە وا پەلەتان ئەکردوە پێغەمبەرەکەتان ئەتانوت دەی با بینێرێ خوا با غەزەبەکە بنێرێ، ریح فیها عذاب الیم، بایەک کە عەزاب و سزای سەختی خوای تەعالای هەڵگردوە لەگەڵ خۆیا، تدمر کل شیء، هەموو شتێک لەناو ئەبا، تدمر کل شیء، خانوو، ماڵتان، سەروەتتان، سامانتان، خۆتان، ماڵ و مناڵتان هەمووی لەناو ئەبا، تدمر کل شیء بامر ربها، بە ئەمری خوای تەعالا، بە ئەمری پەروەردگاری هەمووی لەناو برد، فاصبحوا لا یری الا مساکنهم کذلک نجزی القوم المجرمین، تەنها دنگە و پایەی ماڵەکانیان نەمێ ماوەتەوە بۆ ئەوەیش ببێتە پەند و ئامۆژگاری، ئێستە خەڵک ئەڕوا سەیری ئەکا بۆ گەشت و گوزار خەڵک ئەڕوا تەماشای ئەکا کاتێ خوای گەورە چۆن لەناویانی برد و ئەمە لەم زەمانەی خۆشمانە ڕوویدا براینە هەر ماوەیەک کەم بەر لە ئێستا خوای تەعالا مدەی جارێک ئەینێرێت بەسەر ئەمریکایە خوای تەعالا بایەکی نارد یەعنی پێی ئەوترا بای ئیعساری کاترینا، ئەوەی کە بووە هۆی تیاچوونی سەدان هەزار کەس لە ماوەیەکی کەمە، وە لەم ئەخیریشا خوای تەعالا بایەکی نارد بۆ بۆ ئەمریکا هەر لە وڵاتێک لە ویلایەک لە ویلایەتەکانی ئەمریکا و بووە هۆی تیاچوونی خەڵکێکی زۆر و سەروەت و سامانێکی زۆر یەعنی تەقدیر کراوە ئەڵێن نزیکەی. 400 ملیار دۆلار لە ماوەی لەحەزاتێکی کەمە لە ئەمریکا تیا یەعنی قیمەتی بە قیمەتی 400 ملیار دۆلار. خۆشەویستەکانم کەوابوو با جاری وا هەیە خێر و بەرەکەت لەگەڵ خۆیا ئەهێنێ، باران ئەهێنێ، ڕەحمەت ئەهێنێ، باکە ئەبێتە مایەی ئەوەی کەوا هەنێک تۆو بگوازێتەوە لە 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 دار و لە هەندێ دارەوە بۆ داری تر، لەو دارانەی کە کە نێرینەن بۆ ئەو دارانەی کە مێینەن، هەندێک تەلقیحات هەیە بەهۆی ئەوەوە ڕووئەدا، بۆ نموونە لە دارخورمایە، لە هەندێ شتی ترا. و با خێر و بەرەکەتێکی زۆر لەگەڵ خۆیا ئەهێنێ، هەورەکان ئەگوازێتەوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر و خێری زۆری تیایە بەڕاستی با، وە جاری وایش هەیە با ئەبێ بە غەزەب. لە قورئانا هەر کاتێ وشەی ڕیح بەکار هێنرابێ جاری وا هەیە بۆ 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 ڕیحی خراپە جاری وا هەیە بۆ ڕیحی باشیشە. بەس هەر کاتێ ریاح بەکار هێنرابێ ریاح ئەم ریاحە ئیلا بۆ خێرە. هەر کاتێ لە قورئانا وشەی ریاح بەکار هێنرابێ یان لە سوننەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بۆ خێرە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە حەدیثا ئەفەرمێ لا تسبوا الریح ئەفەرمێ جوێن بە با مەدەن. جمێن بە با مەدەن، فاذا رایتم ما تکرهون، ئەگەر بێتاقەت بوون لە بایەک، بایەک بێزاری کردن، بێتاقەتی بۆ هێنان، ئەمە بڵێن تیایە، ئەم دوعایە بکەن، بۆیە لە کاتی بای قایمە ئینسان سوننەتە ئەم دوعایە بکا، بڵێ اللهم. انا نسألک من خیر هذه الریح، یا ڕەبی خوایە ئێمە داوات لێ ئەکەین لە خێری ئەم بایە کە هات، و خیر ما فیها و خێری ئەوەی لە ناو ئەم بایەیا هەیە، و خیر ما امرت به و خێر و چاکەی ئەوەی کە تۆ ئەمرت پێ کردووە، و نعوذ بک من شر ما فی هذا الریح و پەنات پێ ئەگرین لە شەری ئەوەی لە ئەم بایە هەیە وە شەڕی ئەوەی تیایا هەیە وە شەڕی ئەوەی کە هێناوێتی یانی وە شەڕی ئەوەی کە ئەمرت پێ کردووە یانی ئەمە سوننەتە ئینسان ئەمە بڵێ بۆیە خۆشەویستەکانم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ الریح من روح اللە ئەفەرمێ با بەشێکە لە لەلایەن خوای تەعالاوە هاتووە تأتی بالرحمە زۆر جار ڕەحمەت ئەهێنێ و تأتی بالعذاب وە جاری وایش هەیە سزا ئەنێرێت فاذا رأیتموها ئەگەر بینیتان فلا تسبوها جمێنی پێ مەدەن جمێ بە با مەدەن وسلوا اللە خیرها وە داوای خێری ئەو بایە بکەن واستعیذوا باللە من شرها وە داوا بکەن کە خوای تەعالا لە شەڕی ئەو بایە بتان پارێزێ. لە حەدیسی تریش هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمێ کابرایەک لەعنەتی لە با کرد، بایەک هات وتی دەک لەعنەتت لێ بێ ئەمە هەم با هات، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی لا تلعن الریح فانها مامورە، فەرمووی جوێن بە با مەدە، لەعنەت بە با لە با مەکە چونکە ئەمە ئەمری پێکراوە، یانی با جوندیەکە لە جوندیەکانی خوا ئەمری پێکراوە، من لعن شیئا لیس له بأهل، ئەم ئەمە تۆزێک ئەبێ وریای بین، ئەمە تەبعەن بەس با ناگرێتەوە زۆر شت ئەگرێتەوە. من لعن شیئا لیس له بأهل، هەر کەسێ لەعنەت لە شتێ بکا کە ئەو شتە موستەحەق لەعنەت نەبێ، رجعت اللعنە علیه، لەعنەتەکە بۆ خۆی ئەگەڕێتەوە، خوا پەنامان بدە. حەزەکەم ئەم قسە باش گوێی بۆ بگرن، هەر کەسێ لەعنەت لە چشتێ بکا ئەو چشتە موستەحەق لەعنەت نەبێ، لەعنەتەکە بۆ ئەو کەسە ئەگەڕێتەوە کە لەعنەتەکەی کردووە. ئێمە نابینین زۆر جار لەعنەتەکەین هەڵئەچین و دائەچین دەک لەعنەتت لێبێ دەک نازانم چی ئەم لەعنەتانە زۆربەی بۆ بۆ خاوەن قسەکان ئەگەڕێتەوە زۆربەی جار بۆ خاوەن قسەکان ئەگەڕێتەوە لەعنەتیش یعنی چی یعنی لە بەرەکەت و لە ڕەحمەتی خوا دەرئەچی یعنی تۆ لەعنەت لە خۆت دەکەی. بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە زۆر شوێنی ترا فێرمانەکا لە لە حەدیسێکی ترا پێغەمبەر صلی اللە علیە وسلم فێرمانەکا ئەفەرمێ قەت بە کەس مەڵێ کافر بە هیچ موسڵمانێ مەڵێ کافر یعنی موسڵمانێ غەڵەتێکەکا یان شتێکەکا تو یەکسەر پێی مەڵێ کافر چونکە ئەگەر ئەو کافر نەبێ ئەگەڕێتەوە بۆ خۆت ئەگەر ئەو کافر نەبێ بۆ خۆت ئەگەڕێتەوە خوا پەنامان بدە ئینسان ئەبێ زۆر زۆر ئاگادار بێ. کەوابوو بە وەکو ئیمام ابن الجوزی ئەفەرمێ ئەفەرمێ با لە ئایەتە گەورەکانی خوای تەعالایە لە قورئانا خوای تەعالا چۆن باس با ئەکا تەماشا کەن یەعنی زۆربەی جار بۆ بۆ کاری خێر ئەفەرمێ ومن آیاته ان یرسل الریاح مبشرات یەعنی لە ئایەتەکانی خوای تەعالا ئەوەیە کە خوای تەعالا باتان بۆ ئەنێرم مژدەیەکە ها جار جار بایەک ئەبارێ هێن بایەک دێت تۆ لە خۆتۆ یەعنی ئەڵێ بەخوا ئەمە ان شاء اللە ئەمە ئەمە سەرەتای باران بارینە سەرەتای بارانە ئەوە یەعنی ئەوە مژدەیەکە یەعنی زۆر جار ئەو بایە مژدەیەکە ولیذیقکم من رحمته هەر لەو بایەوە خوای تعالی جاری وایە ڕەحمەت و خێر و بەرەکەت ئەبارێنێ جاری وا هەیە بەهۆی باوە نەخۆشیەک لە وڵاتێک دەرەچێ بەڵایەک موسیبەتێک نەخۆشیەک ڕوو ئەکاتە وڵاتێ خوای تعالی بە با ئەو بەڵایە لا ئەدا ولتجری الفلک بامره زۆر جار سەفینەکان کە زۆربەی بارە قورسەکانی ئەم سەر زەویە ئەگوازنەوە، زۆربەی شتە قورسەکانی سەر زەوی بەهۆی بەهۆی کەشتیەوە ئەگوازرێتەوە. یانی ئێستا تجارەت لە عالەما گشتی حەتا تجارەتی نەوتیش حەتا تجارەتی زۆربەی شتە قورسەکان بە تەیارە ناکرێ. بەڵکو بە بە باخیرە ئەکرێ بە سەفینە ئەکرێ زۆربەی ئەوەشە بەهۆی باوە بووە لە کاتی خۆیا ئێسەش هەر لایەزال بە بێ با ئەوانە ئیش ناکەن سبحان اللە ئێسەش محەریکەکان و هینەکانە بە با ئیشەکەن وە زۆربەی وڵاتە پێشکەوتوەکان ئێسەیشە تەواحینی گەورەیان هەیە بەهۆی باوە یانی لە هەندێ شوێنا دای ئەنەن کە باکەی بە بەردەوامیە کارەبایەک و وزەیەکی زۆر ئەبەخشێ. یەعنی با ئیسفادەی لێ ئەکرێ لە عالەما بۆ زۆربەی کارە چاکەکان، ولتبتغوا من فضله تاوەکو داوای فەزڵی خوا بکەن لەو بایەیە، ولعلکم تشکرون وە بۆ ئەوەی شوکری خوای گەورەشی لەسەر بکەن. خاتوو عائیشە بۆمان ئەگێڕێتەوە خۆشەویستەکان ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر کاتێ با بە هەڵی بکردایە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەترسا. ڕەنگی تێک ئەچوو هەر کاتێ با هەڵی بکردایە پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕەنگی تێک ئەچوو ئەڵێ ڕۆژێکیان وتم ئەی پێغەمبەری خوا بۆچی یەعنی ئاوا ڕەنگت تێک ئەچێ کاتێ بایەک دێ یەکسەر تۆ ڕەنگت تێک ئەچێ فەرمووی فەرمووی وەڵڵاهی ئەترسم جاری وا هەیە ئەترسم خەڵک وا ئەزانێ هەموو جارێ با خێرە بەس ئەترسم عەزابی قەومەکەمی تیابێ ئەترسم عەزابی ئوممەتەکەم لەناو ئەئەو بایەیا هەبێ بۆیە با مەرج نیە هەموو جارێ خێری تیابێ جاری وایش هەیە عەزابی تیایە ئینسان ئەبێ بترسێ ئینسان کە بای بینی ئەبێ بترسێ تەبعەن ئەم ئەم ترسەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دوای ئەوە ڕوایەوە دوای ئەوەی کە ئەم ئایەتە دابەزی خوای تەعالا فەرمووی بە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە سورەتی ئەنفال ئایەتی سەد و ئایەتی 33 خوای تەعالا بە پێغەمبەری فەرموو وما کان اللە لیعذبهم وانت فیهم وما کان اللە معذبهم وهم یستغفرون یەعنی خوای گەورە عەزابی ئوممەتەکەت نادا ئەگەر تۆیان تیابی یەعنی تا پێغەمبەر صلی اللە علیە وسلم لەناو ئوممەتی ئیسلاما ما خوا بڕیاری دا عەزابی ئوممەتی ئیسلام نادا بە عەزابێکی گشتی و عەزابیشیان نادا لە پاش پێغەمبەر صلی اللە علیە وسلم. ئەمە بۆ ئێمەیە حەتا قیامەتیش لە پاش پێغەمبەر صلی اللە یەعنی ئەم حەدیسە ئەم ئایەتە بەس تەنها بۆ زەمانی پێغەمبەر نیە یەعنی خوا مژدە ئەدا بە پێغەمبەر صلی اللە علیە وسلم و بە ئوممەتەکەی ئەفەرمێ عەزابی گەورە عەزابی عام بۆ ئوممەتی محمد نیە صلی اللە علیە وسلم تا محمدی تیا بمێنێ وما کان اللە لیعذبهم وانت فیهم. بەڵام دوای ئەوە مژدەکە بۆ ئێمەشە تا ئاخر زەمان، وما کان اللە معذبهم وهم یستغفرون، یەعنی خوای تەعالا عەزابی ئوممەتی ئیسلام نادا لە کاتێکا کە هێشتا داوای لێبردن لە خوای گەورە بکەن تا وشەی استغفر اللە و تەوبە کردن لەسەر زمانی ئوممەتی محمد بێ عەزابی گشتی بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم نایەت. داواکارم خوای گەورە بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا هیدایەتمان بدا نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت دامەزراومان بکەی لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی یاڕەبی ئیسڵاحی حاڵمان بکەی یاڕەبی ئیسڵاحی حاڵمان بکەی یاڕەبی ئیسڵاحی حاڵمان بکەی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت قسەیەک نەکەین قسەیەک لە زمانمان دەرنەچێ کە تۆمان لێ توڕە ئەکا. یاڕەبی خوایە کارێک نەکەین کردارێک نەکەین. کە تۆمان لێ توڕە ئەکا. یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یاڕەبی ماڵ و مناڵمان ئیسڵاح بکەی ژن و خێزان و مناڵەکانمان ئیسڵاح بکەی کوڕ و کچە جوان و گەنجەکانمان ئیسڵاح بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت هیدایەتی پیاوە بەتەمەنەکانمان بدەی یاڕەبی خوایە ڕەحم بە پیاوە ئەختیارەکانمان بکەی یاڕەبی ڕەحم بە پیاوە ئەختیارەکانمان بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت نەمارم نەمان مرێنی ئیلا لەسەر ئیسلامەتی و لەسەر شایەتمان نەبێ یاڕەبی خوایە سەلبی سەرەمەرگمان نەکەی نەمان مرێنی خوایە لەکاتێکا کە شەیتان زاڵەکەی بەسەرمانە. یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یا رب العالمین وڵاتمان لە هەموو خراپە و خراپەکاریەک بپارێزی فەساد و گرانی و قات و قڕی لە وڵاتمانا بە دوور بگری یاڕەبی تەرەقی بە ئیسلام بدەی بە دینی ئیسلام بدەی لە وڵاتی ئێمەیا یاڕەبی خوایە ئەمن و ئەمان لە وڵاتمانا بچێنی یاڕەبی خۆشی و هەرزانی لە وڵاتمانا بچێنی یاڕەبی خوایە دادپەروەری و عەدالەت لە وڵاتمانا بچێنی یاڕەبی وڵاتمان لە دەستی ستەمکاران و زاڵمان بە دوور بگری یاڕەبی خوایە هیچ کافرێک هیچ زاڵمێک موسەڵەت نەکەی بەسەر وڵاتمانا یاڕەبی خوایە کوردستان و هەموو وڵاتانی تری ئیسلام لە بەڵاو موسیبەت بە دوور بگری یاڕەبی لە دەستی کافران و زاڵمان دەربازمان بکەی یارب العالمین بەتایبەتی وڵاتی فەلەستین و هەروەها ئەو وڵاتانەی تریش کە زاڵمان ئێستە موسەڵەتن تیایا خوایە دووبەرەکی و تەفریقە لە وڵاتمانا نەیەڵی خوایە ئەو چین و تایفانەی کە هەیەن لەم وڵاتە یاڕەبی خوایە تەفریقە و دووبەرەکی تیا نەیەڵی ئەو حزبانە کە هەن لەم وڵاتە نەبنە مایەی تەفریقە و دووبەرەکی خوایە خوایە دڵیان وا پێ بکەی حەز لە ئەمن و ئەمانی ئەم وڵاتە بکەن یارب العالمین آمین آمین سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للە رب العالمین.